تایبەتەوە. کار بۆ زیادکردنی موچەکانیان بکرێت بە شێوەیەک لە 50,000 دینارەوە بکرێت بە 150,000 دینار. خاوەن پێداویستی تایبەتەکان بەشێکی گرنگی کۆمەلگان و حکومەتی عێراقی پەراوێزی خستوون. چاوەڕوانی ئەوەن ئاوری جددیان لێ بدرێتەوە. لە کاتێکدا نزیکەی 20,000 خاوەن پێداویستی تایبەت لە شاری کەرکووکدا هەیە. هاوکات حکومەتی هەرێمی کوردستان لە ڕێگەی قانونێکی تایبەتەوە کاری بۆ زیادکردنی موچەکانیان کردووە لە 50 بۆ 150,000 دیناری عێراقی. ئەو یاسایی کە لە حکومەتی هەرێمی کوردستانە کە دانرا و کاری پێیەکەن تا ئیستا بە هیچ شێوەیەک کەمەندامانی شاری کەرکووک سودمەند نابێت لەو یاسایە. بە یاسایی کەوا لە حکومەتی عێراق دەری کردووە تا ئێستاکە جێبەجێ نەکراوە. لە 2005ەوە خاڵێکی بەندێکمان هەبوو لە دەستوری عێراقیش بەندی 32 کە بتوانێت خزمەتی کەمەندامان بکرێت لە عێراق، بەڵام تا ئەو یاسایەت کراوە بەڵام جێبەجێ ناکرێت. لای خۆشیانەوە خاوەن پێداویستی تایبەتەکان داوا لە حکومەتی عێراقی دەکەن هاوشێوەی حکومەتی هەرێمی کوردستان لە ڕێگەی یاسایەکەوە خزمەتیان بکەن و بێبەش نەبن لە مافەکانیان. وەکو کەمەندامێکی شاری کەرکووک داواکارم ئەو مادەیە لە حکومەتی عێراقی تەدبیق بکرێتەوە، وەکو چۆن لە حکومەتی هەرێم تەدبیق کرا لەسەر کەمەندامانی کەرکووک مەعاش زیاد بکرێتەوە. دینی مەعاشی ئێمە سەر بەبەغاین، کەمەندامانی سەر بەغاین، ئەو یاسایە ئەنجام نەدراوە، یعنی هیچ کات بەحس نەکراوە لە دەستورە مادەی 38 مافی کەمەندامان هەر لە عێراقەوە، یعنی بیگرە لە عێراقەوە لە کەرکووکەوە بەغاوە هەر نییە. ئەو یاسای معوقتەوە کە بینی معوق خۆمان نەبینی، یعنی فەرقی زۆرە ئەو بۆ من بۆ یان فەرقەکەی شوێنەکەیان سارەیان ساحەیان ڕاتبیان ماشەڵە هێمە هەر شەرمەکەم لێ بلێم مانگی 100,000 چییە؟ یان ئەم برادەرەمە من ئەیبادێنە، یامە نەبێ وەڵە هەر ناتوانم بێ. نزیکەی 20,000 خاوەن پێداویستی تایبەت لە کەرکووک تۆمار کراون، وەک خۆیان ئاماژەی بۆ دەکەن مانگانە تەنها بڕی 50,000 دیناری عێراقی موچە لە حکومەتی عێراقی وەردەگرن. ئەمەش بژێوی ژیانیان پڕ ناکاتەوە. بەنا سەعید، کەناڵی ئاسمانی کەرکووک. بازاری قەڵای کەرکووک وەک بازارێکی ملی جۆرەها پەلەوەڕ و